لێرە چرۆ ناوی چۆلەکەیەکە چینە بەسەر چراوە ئەکا نەخەمی خزین لەسەر پاساری هەیە و نەگیانی مەزاتی قومە ئاو دەنکە دانەیەکە لێرە زەمین زۆر بچووکە ڕەنگاوڕەنگ و شوشەیی مێرولە یاری پێدەکا لێرە قاڵی و قاب عاشقە بن پەرداخ و مێز فەیلسوفن پەنجەرە باوش بە دیوارەکە لێرە سەرما و پێست برادەرن شەقام و شەو شێعرەڵێن دەرگا و کووچە کەمانچەژەن تونترین قسە تا تۆڵەکەم قەزات لێم دەردت لێم وەختی خەفتیێشت لێم خوای زانێ تا ئەم کاتە کەس لێرە نەمردووە کەس ماڵی کەسی نەبردووە سەگ بەشی سەگی نەخواردووە پلیس بەردرگای تاوانبار و بێتاوانی نەگرتووە نە گەردەلوول نە سەربڕین نە ئەنفاڵ و نە کودتا بە ماڵ کەسان نەهاتووە ئێرە کۆمارێکە ئاوێزانی باڵی پەروانە جەمسەری چەپ ژنێ وێستاوە و هاوسەرۆکی مناڵێکە